دەمباش خوشکبرای هیجان ئەم بەردەوامن شرۆڤەکردنە شاغین هەلبەستە کوردیا رەسەن بنافکردناوان پەرچەکردنا هەن مالکان جوان ئیرۆ شاغا هۆمان چاردەکی دێ ناوێ وێ شاغی هۆمانێ چاردەکی دێ نمونەیەک ئەمی بێژن و ئەمی شرۆڤە بکن وێ نمونەیە ئەمی پەرچە بکن کورد و درێژاش هەر جودا بکن سرودا عێراقی بێژن لە سەر جانی نەمر بهێسرێن چاو بشۆن لاشی خەکر گۆری ژمێر سێ کورتێ رو درێژێ دا وەک ئەم دبینن ڕەنگارەنگن درێژێ ئەی درێژێ ڕێ کورتێ قیب درێژێ بێ درێژێ ژن درێژێ لێ کورتێ سەر درێژێ جا درێژێ نێ درێژێ نە کورتێ مر درێژێ بێ کورتێ هێس درێژێ ڕێن درێژێ چاو درێژێ بێ کورتێ شۆن درێژێ لا درێژێ شێ درێژێ خوێ کورتێ گر درێژێ بنەرن مەگۆ کورتێک دبنگەها خۆت کورتێ ئێ لێ دە ئۆرتا دێ دەنگدارا دهات بوو درێژ گر گۆ درێژێ ڕی درێژێ ژێ کورتێ مر بنێرن مر لڤرژی و لڤرژی دە ئۆرتا دێ دەنگدارا دهاتی دە ئۆرتا ئم و ئڕ ئەڤایا دەبێ درێژ مەدرێژدانی دە خێر و خۆشیت بمینن تا خەلەکا بێ